بینانی عزیز، نوروز و ساڵی تازەتان لێ پیرۆز بێ. ساڵێکی پڕ لە خۆشی و پڕ لە کامرانی و سەرکەوتنتان بۆ ئاواتەخوازین. بەڵام نوروزەدا و لە یەکەم ڕۆژی ساڵی نوێدا یادی ئازیزانی گیانبەخشکردوومان بکەینەوە و ئەوانەی کە سەربەرز ژیان و گیانیان لە پێناو ئازادی و ژیانی ئاسوودە و یەکسان بۆ هەمووان بەخت کرد. ستایشی خۆڕاگری و دڵە گەورەی بنەماڵەی ئازیزانیان بکەینەوە. سڵاو دەنێرین بۆ هەموو زیندانیانی سیاسی کە لە ژێر مەترسی گیانیدا ئەسیری ڕژیمێکی ناڕەوان. منیش بە نەوبەی خۆم پیرۆزبای ساڵی تازەتان لێ دەکەم و هیوادارم لە ساڵی تازەدا خەم نێتە ڕێگەتان و بە تەندروستی و بە شادی بژین. لەو ڕۆژەدا گوڵکۆی ئازیزانی گیانبەخشکردوومان گوڵباران دەکەین و بەڵێنیان پێ ئەدەین کە لەسەر ڕێبازیان بەردەوام دەبین. ناوەڕێک دەبینین، دواتر دەگەڕینەوە لاتە. نوروز لەو بۆنانەیە کە لای کۆمەڵانی خەڵکی کوردستان گرنگیەکی تایبەتی هەیە. بە تایبەت کە لەلایەن ڕژیمی ئیسلامیەوە بەڕەسمی ناناسرێ و سەرانی ڕژیمی بە پێچەوانەی سنەتەکانی ئاینی ئیسلامی دەزانن. هەر بۆیە ئەم بۆنەیە لە سەردەمی دەسەڵاتی ڕژیمی ئیسلامیدا لەلایەن جەماوەری خەڵکی کوردستانەوە گرنگیەکی تایبەتی پێدراوە. لە ماوەی 44 ساڵی ڕابردوودا ڕژیم زۆری هەوڵداوە کە بە زەبری هەڕەشە و سەرکوت ئەم سنەتە نەک هەر لە کوردستان بەڵکو لە هەموو ئێران بسڕێنێتەوە. بەڵام بەهۆی ئەوەی کە بەرەنگار بوونەوە لەگەڵ وەها کولتورێکی جێکەوتوو لە ناو کۆمەڵگای ئێراندا کارێکی ئاسان نیە، سەرانی ڕژیم لە بەرامبەر خۆڕاگری خەڵک بەرەبەرە لە هەڵوێستەکانی خۆیان لەم بوارەدا پاشەکشەیان کردووە و هەوڵیاندا تا لانی کەم هەندێک بەربەستی بەسەردا بسەپێنن. بەڵام هەر پاشەکشەیەکی ڕژیم لە هەمان حاڵدا پێشڕەویەکی خەڵکی بەدواوە بووە. دەژایەتی لەگەڵ ڕێوڕەسمی تایبەت بەم ڕۆژانە بووە بەهاندەری خۆڕاگری لە نێو خەڵکدا. تایبەتمەندی ڕۆڕەسمەکانی نەورۆز لە کوردستان لەوەدایەکە بە شێوەی دەستە جەمعی و جەماوەری بەڕێوە دەچێت. هەموو ساڵێ لەگەڵ نزیکبوونەوە لە کۆتایی ساڵ و ئامادەبوونی خەڵک و لاوان بۆ بەڕێوەبردنی ڕۆڕەسمی نەورۆز لە کوردستان، کاربەدەستانی ئەمنیەتی و دەستگە تەبلیغاتیەکانی ڕژیم وەجم و جۆڵ دەکەون تا ڕێگە نەدەن هیچ جۆرە کۆبوونەوەیەک بەم بۆنەوە ڕێک بخرێت. نەهێڵن لەم ڕۆژانەدا پێکەنین و شادی و خۆشی لەناو هیچ کۆڕ و کۆبوونەوەیەکدا بێت. ئەوان کە لە سێبەری خۆشیان دەترسن نیگەرانی ئەوەن کە لەم ڕێڕەسمانەدا خەڵک بوتەیەک بە ئاماژە و یان ڕاستەوخۆ تش بە ڕژیم بەسەرزاریاندا بێت و کۆبوونەوەی جەماوەری ببێتە ئامرازی ناڕەزایەتی دژ بە ئەوان. بەڵێ، دوای ناوبڕێک دەگەڕینەوە لای بینەرانی خۆشەویست. أي رفيقان أي عزيزاني وغاد أي براي حوسن قري زرقي خبات أي رفيقان أي عزيزاني وغاد أي براي حوسن قري زرقي خبات كردنا علينم أمن فكوا تنيم كيدا كوشم بو وصل تاكو دجيم كردنا علينم أمن فكوا تنيم كيدا كوشم بو وصل تاكو دجيم تاب ميني نور شاو هيزي بيم تاب ميني نور شاو هيزي بيم ديمو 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 گمبرو خوب و حواری با وفا گمبرو کنگو برو بخشی صفا گمبرو خوب و حواری با وفا گمبرو کنگو برو بخشی صفا دیمو دسم شور ند بستانی کرد دیمو حال دم جا
رژیم اسلامی جشن و شادی خلق به دشمنی خوی دزاند. ام رژیمان نگل روژانی نوروز دا بلکو لگج ماوی سال دا لگل رخصاری خندانی خلق نحسازگاره. کمال اسلامی لخموکی و به هیوایی و نهومیدی تغذیه دکد. خوازیاری کمالگایی که سر بجیر و بیدنگا کتی دا انسانکان لبرانبر چارنوسی که رژیم بایان دیاری دکد سر دانوینن. رژیم اسلامی جشن و شادی خلق به دشمنی خوی دزاند. ام رژیم نک لروژانی نوروز دا بلکو لگج ماوی سال دا لگل رخصاری خندانی خلق نحسازگاره. کمال اسلامی لخموکی و به هیوایی و نهومیدی تغذیه دکد. خوازیاری کمالگایی که سر بجیر و بیدنگا کتی دا انسانکان لبرانبر چارنوسی که رژیم بایانی دیاری دکد سر دانوینن. ریو رسمکانی زماوان ببیانوی اوی که تیدا حجاب اسلامی و مودای نیوان جنوبی او را چاونا کرد تیک داد. لبرای برچونی کنسرتکانی موسیقی را گری دکد. لوانه که ببونه جورا و جور لدوری یک تر کود بنوو دست دادن سماو خوشی هرشیان دکات سرو ازاریان داد. لراستی دا اگر جهان با کیفی رژیم اسلامی ایران بایا ام کمالگای یک سر سیا پوشو لطواوی سال داو همو روژه ببینوی کوا ازیت برده بو. بلام جماوری خلقی کردستان لبرانبر رژیم اسلامی دا سریان دانه نواندوا. سر رای هر رشو تناند رشبه گیری لم پیوندی دا جماوری خلق بایخ بم دجایتیان نادن. موسیقا و هنر و آواز و سما و شادی لپنا و پسیوکان هاتونه تدر. رو رسمکانی نوروزیج لم زمرین. لبرانبر کلتوری کنه پرستان زالده کلتوری خوراگری پیش رو سری حل داوا. Sed selam ne çarek, her cejna serhildane, bir ozu.
ڕێو ڕەسمەکانی نەورۆز لە هەموو بەشەکانی کوردستان بە شێوەی دیار یان نادیار ڕەنگ و بۆی سیاسیشیان هەیە. ئەم ڕێو ڕەسمانە بە دڵی دەوڵەتانی ستەمکاری عەرەب، تورک و حکومەتی ئیسلامی نین. هەر بۆیە بەڕێوچوونی ڕێو ڕەسمەکانی نەورۆز بەو شێوەیە کە باسی لێکرا لە ڕاستیدا هێمای دژایەتی و سەرکشی لە بەرامبەر دەوڵەتانی ستەمکاری ناوەندیشە. لە کوردستانی ئێران بەڕێوچوونی ڕێو ڕەسمەکان بە شێوەی ئێستا زیاتر لە 20 تا 25 ساڵ پێشینەی نیە. ئەم ڕێو ڕەسمانە بەرەبەرە بوونەتە بەشێک لە بزوتنەوەی خۆراگری خەڵکی کوردستان و ساڵ بە ساڵ بە داهێنانی نوێ ڕازاوەتر و بەرینتر و ڕێکخراوتر بوون. نۆرۆز بۆ بنەماڵەیە گیانبەختکردوانی سیاسی ئازاردەرترە لە هەموو ساڵێک. ئەو ئازیزانەیە کە یەک یا چەند نۆرۆز لەوە پێش لە نێو بنەماڵەکانیاندا بوون، ئێستا لە ئارامستانەکان و یان لە گۆڕە بێناو نیشانەکاندا ئارامیان گرتووە. بە هەزاران زیندانی سیاسی لە زیندانەکان و لە ئەشکەنجەکانی دوور و نزیک لە بنەماڵەکانیان لە بارودۆخێکی زۆر نامرۆڤانە چابەسەر دەبن. لە 44 ساڵ حاکمیەتی ئیسلامیدا بەدەیان هەزار زیندانی سیاسی لە ئەشکەنجەکانی حکوومەتدا شکنجە و یان ئەعدام کراون. بە هەزاران کەس لە جەریانی ناڕەزایەتی جەماوەریەکانی دژ بە حکوومەتدا بە گولەی جەنگی گیانیانە دەستاوە و یان دەست بە سەروێ ئەعدام کراون. ئێستا ئیتر کەمتر بنەماڵەیەک هەیە کە ئەندامێکیان دەست بەسەر زیندانی، ئیعدام، دەرکراو لە سەرکار یان بە ناچار پەڕەوازەی هاندەران نەبوو بێت. خەڵکی کوردستان و ئێران بۆ خەبات دژ بە کۆنەپەرستی ئیسلامی هەزینەیەکی قورسیان داوە. حکومەتی ئیسلامی دەبێ وەڵام دەرەوەی سەرجەم ئەو جینایەتانە بێ کە بۆ داسەپاندنی ستەمی نەتەوایەتی، ستەمی مەذهبی، دواکەوت و ڕاگرتنی بە ئەنقەستی ئابووری کوردستان کردوونی بێت. خەڵکی ستەمدیتووی ئێران کە لە یەک سەدەی ڕابردوودا لەگەڵ ئیستبدادی سەڵتەنەتی و کۆنەپەرستی مەذهبی دەستەوە یەخەبوون، ئیعدام و ئەشکەنجەی زۆر کراون، لە درێژە و ئاکامی خەباتیاندا نزامێک بنیان دەنن کە ئیعدام و ئەشکەنجەی تێدا ئاسەواری نەبێت، زیندانی سیاسی بوونی نەبێت و پێشێلکرانی مافەکانی خەڵک و ئەوانەی ئازادی سیاسیەکان زەودەکەن محاکمە و ناچار بە وەڵامدارەوە بن. جنایەتکاری ئیسلامی بە شوێن قەتڵی حکومەتی ژینە ئەمینیدا زیاتر لە 600 کەسی لە زیندانەکان و لەسەر شقامەکان کوشتووە و بە هەزاران کەسی بە گولەی جەنگی بریندار کرد و دەیان هەزار کەسیشی خستە گۆشەی زیندانەکانەوە تا بڵیسەکانی شۆڕشێک کە بە کوژرانی ژینای لاو داگیرسا بوو کبکاتەوە. ڕۆڕەسمەکانی نەورۆز لە کوردستانی شۆڕشگێر ئەمساڵ بۆنوبەرامەی شۆڕشی ژینای پێوە دەبێت.
نوروز نو جشنی گیان بخت کردوانی شورشی جن جیان ئازادیە. لەم ڕۆژەدا خەڵکی خەباتکار و خۆڕاگەر سەردانی ماڵی گیان بخت کردوانی شورشی جینا دەکەن. دەستە گوڵ لەسەر مەزاریان دادەنێن و نەفرەت لە ڕژیمێک دەکەن کە گوڵی ژیانی ڕۆڵەکانیانی پەڕپەڕ کرد. همو ساڵ نوروز میدانی خەباتی نێوان دوو هێزی کۆنە پەرست و پێشکەوتوو دیکتاتۆر و ئازادی خواز، شادی و مەرگ پەرستی، هیوا و بێهیوایی، سەما و گۆڤەن لەگەڵ تازیەباری و گریان و شیوانە. کۆماری ئیسلامی ئێران لەشکەری بەرینی ئاخوند و ناوەندە ئاینیەکان لە ئێران، تالیبان لە ئەفغانستان، ڕەوتە تێرۆریستە ئیسلامیەکانی ناوچەکە، ئەردۆغان و شۆڤینیسمی تورک، هەر هەموویان بەرەنگاری شادی نەورۆزی و ڕێو ڕەسمە ڕەنگە و ڕەنگەکانی خەڵک دەبنەوە. لە کۆماری ئیسلامیدا کە ساڵانە دەیان ئازاداری گشتی بوونی هەیە و تەنانە شادیەکی گشتی ڕەسمی بۆ خەڵک بوونی نیە، لەگەڵ هەر ئەم شادی و جێژنە گشتیە لە ڕۆژانی یەکمی ساڵدا قین لە دڵان هەڵسوکەوت دەکات و دەست دەدات چەواشەکاری و سوکایەتی پێکردن و داوا لە خەڵک دەکات کە لە ڕێو ڕەسمە نەورۆزیەکان و چوارشەممە سووری تا سێزدە بەدەر خۆ بە دوور بگرن. کۆشم بۆ وەسڵ تاکوو دەژیم گەردە ناڵێنم ئەمن پەککەوتەنیم تێدە کۆشم بۆ وەسڵ تاکوو دەژیم تا بمێنێ نووری چاو هێزی بێم تا بمێنێ نووری چاو هێزی بێم دێم و دێم و دێم و دێم و دێم و دێم دێم و دێم و دێم و دێم و دێم و دێم گێم بەرەو هۆبە و هەواری باوەفا گێم بەرەو کانگە و بەرەو باخسەی سەفا گێم بەرەو هۆبە و هەواری باوەفا گێم بەرەو کانگە و بەرەو باخسەی سەفا دێم و دەچمە شەور نێدبێستانی کورد دێم و هەڵدەمژم شنەی شوێستانی کورد دێم و دەچمە شەور نێدبێستانی کورد دێم و هەڵدەمژم شنەی شوێستانی کورد تا بمێنێ نووری چاو هێزی بێم تا بمێنێ نووری چاو هێزی بێم دێم و دێم و دێم و دێم و دێم و دێم دێم و دێم و دێم و دێم و دێم و دێم کوردەواری ئەی وڵاتە جوانەکەم کۆڵەکەم خێزانە تالبان لە ئەفغانستان و پۆلیس و دەستگا ئەمنیەکانی تورکیا با دڕندەییەوە لە گیانی مشتاقان و هۆگرانی ڕەسمە نەورۆزیەکان بەرزەبن و دوژمنایەتی خۆیان لەگەڵ شادی مۆسیقا و بەشداری بەرینی خەڵک نیشان دەدەن. لە تورکیا نەورۆز لەگەڵ خەباتی خەڵکی کوردستان بۆ نەمانی ستەمی نەتەوەیی و وەدی هاتنی ئازادی و بەرابەری گرێ خواردووە و ناسیۆنالیزمی تۆند ئاژۆی تورک لەگەڵ دوژمنایەتیەکی ئاشتی هەڵنەگری هەیە. گەورەترین و شکۆدارترین ڕێو ڕەسمە نەورۆزیەکان لە ئاستی جیهاندا
لكردستان بري ودشيد بجمعيتي كي سدان هزار كسيو تناند مليوني لتركيا سوريا وإيران وإيراق لناوش كوداترين فستيفالا كان موسيقى رنگا كان سما وشادي پيرو لاو جنو پياو دا سر راي اويكا دزانن نوروز تايبت بهج نتواو زمان اگنيا هج تايفو نتوائك خاواني نوروز نيا لزيات لا پانزا ولاتي جيهانو مليونان كسي تر لأوروبا امريكا استراليا كندا افريقا وشوانا كاني تر نوروز جيجن دكرن برای وشونی آهنگی نوروز و شایی و خوشی کردن به بونه نوی بونه وی سروشت و هاتنی بهر ما فکی سرطایی به املاو اولای خلکا. رژیمی کنه پرستی اسلامی هر وقت درکوت نتوانه بر به اراده جمعواری خلکی شورشگری کردستان با و برای وبردنی بونه کنین بگره. بخورباني خواني همو تانبم دلا بيناوي بو شهيدي وطن و گرين بيناوي بو شهيدي وطن و گرين نامرم اوان وانا دغي ملتا عجيل نامرم اوان وانا دغي ملتا عجيل او روشي سالی تازه نوروز هاتوا هیچ نیست سالی تازه نوروز هاتوا هیچ نیست کنی کرد با خوشی و هاتوا هیچ نیست کنی کرد با خوشی و هاتوا تا روی نگا ول تاریخی ملتا تا ایستا روينا داوكا تاريخ ملتا لاوان بايش ارون بلو كيري مرقوا لاوان بايش ارون بلو كيري مرقوا او روشي سامي تازي نوروز هاتوا او روشي سامي تازي نوروز هاتوا جيش نيشي قوني كوردا بخوشي و بهاتوا شهيد نامري شهيد نامري شهيد نامري شهيد نامري قومون باري قومون اجتمال قومون باري قومون اجتمال قومون باري قومون اجتمال قومون باري قومون اجتمال Thank you.
كردستانا هومان قهرمانا شهيد كردستانا كيا قهرمانا شهيد كردستانا سپيده قهرمانا شهيد كردستانا سپيده قهرمانا شهيد كردستانا هتا كني ببيني كردستاني شهيدي هتا كني ببيني كردستاني شهيدي كان يخبر خيا عظيم أي الدنيا بيبس كان يخبر خيا عظيم أي الدنيا بيبس شبيت يا ريك اليم شيوا ورياجا تاريك اليم شيوا ورياجا يا ريني لبينا وي وتندايا بله بینانانی خوشویز بمجوره هاتی نکوتایی برنامه که تایبت ببانه نوروز و سالی تازه که با ایوی خوشویز آمده کرابو. جاری که تر پیروز بایی نوروز و سری سالی تازه تن لیده کینو هیوادانی که سالک پر لخوشی و کامرانی بو همول اکتن به ملاوه. زور سپاس که بینر من بون سالی تازه تن لی پیروز به تو ملاوه.